وەڵایی بە ڕێکەوت بوو بەس لە خۆم گەورەتر بوو 35 سال لەم گەورەتر بوو. بە خۆشەویست نەبوو ڕێکەوت بوو خزمیش نیە و بێگانە بوو شتەکە ڕێککەت زەواجمان کرد. کێفا مە ژەڤرد هات و کێفا مژێر هات را بووم بە گۆڵا مێ هەرن شخوار بخوازن برێ وێنا کەت خەتێ دو گۆڵە دو خوێ وێ ژێ مەستر هەنێ ئەز نادم حەیا ئێ مەزن هەر دوورە مەلموم باوێ محاوەلە کرد باوێ و جاوێژی کێ گۆ خەیۆ ئەف کەچک بەحرا مە و ئێ دشتەڕێ ئەمێ بەحرا خۆ بدن vê مالێ بدن vî xortî kêfa we şev tê emê bidinê. Pêşa medreseyê bû û medrese jî di ber bîrê de bû û lawik di medreseyê de bû û ez diçûm ser bîrê avê. Ez diçûm avê ew jî derdiket qey kêfa wî ji min re dihat û hayê min jê tune bû û sê derbas çûn û hatin û ez xwestim gihê min got erê û gihê min got na û qey nesîb bû. Di 72 ya de zewicî me wê demê dil û filan li gund tune bû ez li gund bûm. Dê û bavê me hevdû didîtin eqreba ye ji xwe hevdû begem kiribûn me re xwestin me jî qebûl kir. Wela ez gede bûm haya min ji tişkî tune bû. Ez zewicîm ama dûra dûra çavê min vebû hişê min hat serê min gava hişê min hat serê min guhê bax viya çi bû. Çunkî ez gelekî mutsuz bûm. پەیوەندی خۆشەویستیم بوو بەر لە هاوسەرگیری و پێم وایە ئەو پەیوەندی خۆشەویستیە زۆرێک لە شتەکان تەواو ئەکات پێش ئەوەی کە بچیتە ناو ژیانی هاوسەرگیری وە گرینگە. حەفت ساڵ هاوسەرگیریم کردووە، هاوسەرگیریشم بە خۆشەویستیەوە دەستی پێکردووە، بەر لەوە تەقریبەن دوو ساڵ یەکترمان ناسیوە و لەگەڵ یەکتر بووین، جا ئەمجار خولق و خۆی یەکترمان ناسیوە و بزانین بە یەک ئەخۆین یا بە یەک ناخۆین، جا ئەمجار ئیقدامان کردووە بە ئزدواج و هاوسەرگیری. ئەرێ وەڵا یەکتری بناسی باشترە. یەکتر ناسین گرینگە بەڵام ئەو ئەو یەکتر ناسینەی کە ئێستاکە دەکرێتن بەڕای من زۆر باش نییە چونکە ئێستا لە ئاماری مەحکەمەکان دەبینین هەمووی سەرەنجامی دەستە تەراق دانیشتین یەکتر ناسینێکی سادە هەبێتن نەک ئەو ئەو قوڵەی کە ئێستاکە دەکرێت. خودێ مەسەلە گاوا مەرە نەبدلێ هەڤدوو بە ئەو ماڵ خەرا دبێ خەرا دبێ و ئاڤە نابێ و حەیام زارۆکێ وێ نا تەربیا وایە نەخۆش بێ و وێ نە باش بن و هەڤدوو ناکن و ناگەن تن نەتیجەی هەڤدوو ڕێ. گاوا بدلێ هەڤن وێ حەیات خوەش هەڕێ و گاوا نەبدلێ هەڤن شخە نەبدلێ هەڤن وێ بڕەش کرن هەڕیا بوو و الحمدللە ئەم بدلێ هەبوون و کێفا مە شەڤ ڕەهات و. بەڵێ دەلال هەڤدوو ناس بکن باشە چونکی ئەو bi hevdû re heyatê dimeşînin dişopînin. Ji wê bonê pêwîst e ku ew hevdû nas bikin Şertê jiyana xwe pêşerojê kifşe bikin û li wê gorayê rêkî rast tênin ber xwe. Wele carna baş e, gelek baş e, hema vî zemanê jî ne baş e. Vî zemanê ebeden ne baş e. Na, ez tawsiye nakim vî zemanê. یانی بە بڕوای من ئەبێ ئەو پەیوەندییە ببێت، حەتمەن ئەبێ ببێت و ئەگەر نەبێت زۆرێک لەو کێشانە کە دروست ئەبێ لە ناو پێوەندییەکانا ئەچێتەوە ئەیبەنەوە ناو ماڵی ئەو ئەو دوو هاوسەرە ئەیبەنەوە ناو ماڵەکەی خۆیان. بە نەزەر من دروستی ئەوەسە کە دوو تەرەف هەر لە ئەوەڵۆ یەکتر بناسن چەندین ماوەیەک بە یەکۆ بن تا خولق و خوی یەکتر بێتە دەست بە یەک ئەخۆن یا بە یەک ناخۆن جام جار هاوسەرگیری بکەن.